سڵاوی خوای گەورەتان لێ بێت قوتابیانی خۆشەویست، من مامۆستا شۆرش ڕەفیق ئەمین لە ئامادەی کلێڤەری ناحکومی و ئامادەی هەولێری نمونەی کچان بەردەوام دەبین لەسەر پێشکەشکردنی بابەتەکانی فیزیای پۆلی 12 زانستی. بە یارمەتی خوای گەورە ئەمڕۆ دەست بە وەرزی دووەم دەکەین. وەرزی یەکەممان کۆتایی پێهینا، بەشی پێنجەم پەیوەندی ڕاستەوخۆی بە بەشی شەشەمەوە هەیە. بەشی پێنجەم بە ناوی موگناتیسی بوو، بەندی پێنجی دوومان موگناتیسمان لە کارەبای پیادە کرد کە داهێنانەکەی ئۆرستد بوو، پەیوەندی نێوان کارەبا و موگناتیسی دۆزیوە. گوتی هەر گەیەنەرێک تەزووی پیا تێپەر بێ، کاتێک تەزووی کارەبا بە گەیەنێکدا تێپەڕ دەبوو، بە دەوری گەیەنەرەکەیدا بوارێکی موگناتیسی پیا دەبوو، کەواتە بەهۆی کارەباوە توانیمان موگناتیسی پیاکەین. دواتر زاناکان گوتیان با کارەکەی پێچەوانە بکەینەوە، ئایا دەتوانین بەهۆی موگناتیسەوە کارەبا پیاکەین؟ بەڵێ، کارەکە ئەنجام درا. بەشی شەشەممان بە ناوی کارۆ موگنەکاری، یعنی کارەبای پەیدابوو لە موگناتیس. ئەو بەشە بە ناوی کارۆ موگنەکاریە چ فەرقی نییە برێن هاندانی کارۆموگناتیسی، موگناتیسی هان بدەین هەتا کارەبامان بداتێ. هەر بابەتەکیش لەبیر نەکەی کارەبا موگناتیسیدا بوو، ئەو بابەتی کارۆ موگناتیسی پێ دەڵێن. ئەو بەشەی دەکەینە سێ بەند، بەندی شەش یەک ئەوڕۆ باس دەکەین بە ناوی کارەبای پەیدا بووە لە موگناتیس، کارۆموگنەکاری. یەکەم جارەکەی بە وەسفی بەشەکەمان دەکەین، کرداری بەرهەمهێنانی تەزووی کارەبایە. ئەو تەزووی کارەبایە پێی دەڵێن چ؟ پێی دەڵێن تەزووی موگنەکار. بۆچی پێی دەڵێن تەزووی موگنەکار؟ چونکە تەزووەکە لە موگناتیسی پیا دەبێتن. کرداری بەرهەمهێنانی تەزووی کارەبایە لە گەیەنەرێکیدا، بەڵام ئەو گەیەنەرە دەبێت لە سوڕێکی داخراوە بیتن. گەیەنەرێکمان بی لە سوڕێکی داخراو بیت، چۆن تەزووی کارەبای لێ بەرهەم دەینین؟ بەهۆی گۆڕانی لێشاوی موگناتیسی دەوری گەیەنەرەکە. یعنی چ دەکەین؟ واتە گۆڕان لە لێشاوی موگناتیسی دەکەین، دەبێتە هۆی دروستبوونی تەزووی موگنەکار. ئەو تەزوو پێ دەڵێن تەزووی موگنەکار، و هەروەها پاڵهێزی کارەبای موگنەکار، ئەوە پێ دەڵێن ئەپسیلۆن، یعنی پاڵهێزی کارەبای موگنەکار. لە بەشی پێنجەم لە بۆم باس کردن کە لە پۆلی 11 هەبوو، تەزوو کاتێک پیا دەبێت کە بارگە تێپەڕ ببێت لە گەێنەرێکدا، بە تێپەڕبوونی کات بارگە بجوڵێتن. گوتمان بارگە لە خۆیەوە ناجوێ، دەبی ئیشەکی لەسەر بکەین کە پێمان دەگوت جیاوازی ئەرێک. بەڵام ئێستا ئیشەکەی بەچێ دەسپێرین؟ بە موگناتیسی دەسپێرین، بە موگناتیسی ئیشەکەی دەسپێرین. موگناتیس ئیشەک لەسەر بارگەکان دەکاتن بۆ جوڵاندنی بارگەکان دژی هێزە کارەبایەکان کە پێی دەڵێن پاڵهێزی کارەبای موگنەکار. سووری خودنەکاری، عەفوەن سووری کارۆموگنەکاری لە چ پێک دێتن؟ موگناتیسێکی دانراومان هەیە، ئەوە چییە؟ بوارێکی موگناتیسیمان هەیە. هێڵەکانی بواری موگناتیسی لە جەمسەری باکوور بەرەو جەمسەری باشوورن، ئەوە هێڵەکانی بواری موگناتیسی. گەیەنەرەکمان هەیە، بزانە گەیەنەرەکە لە سوڕێکی داخراودایە، بە گلڤانۆمیتەرمان بەستایە. گلڤانۆمیتەریکی چ بوو؟ تەزووی لاواز. تەزووی لاواز ئەو تەزوانێک کە بە ملی ئەمپێرن یاخود بە مایکرۆ ئەمپێرن پێوانە دەکاتن. کەواتە پێکاتەی سوڕەکەمان بوارێکی موگناتیسی، گەیەنەرێک، بەڵام گەیەنەرەکە لە سوڕێکی داخراوە، و هەروەها گلڤانۆمیتەرێک. هەر کاتێک بە هەر ڕێگایەک ئەمە توانیمان گۆڕان لە لێشاوی موگناتیسی دەوری ئەو گەیەنەری بکەین، ئەوە دەبێتە هۆی دروستبوونی پاڵهێزی کارەبای موگنەکار و تەزووی موگنەکار. بەڵام گەر سوڕەکە کراوە بیتن، ئەوە بارگەکان ڕێگەی تێپەڕبوونیان نییە. ئیشمان لەسەر بارگەکان کردیە، پاڵهێزەکە پیا دەبی، بەڵام کە ڕێڕەوەکە کراوە بێتن ئەوە تەزووەکە پەیدا نابیتن. با بزانین چۆن گۆڕان لێشاوی موگناتیسی دەکەین. ئامانجمانە بگەینە ئەوەی گۆڕان لێشاوی موگناتیسی بکەین. ئەو یاسای لە داهاتووی وەردەگرم. ئەها پاڵهێز پیا دەبێتن ناقص ئێن، یاسای فارادای لە کارموگنەکاری، دەلتا فای لەسەر دەلتا تی. گۆڕانی لێشاوی موگناتیسی دەوری کۆیلێک پاڵهێزی کارەبای موگنەکار پیا دەکاتن. کە پاڵهێزی کارەبای موگنەکار پیا بوو، ئەگەر سوڕەکە داخراو بوو، ئەوە پاڵهێزەش دەبێتە هۆی پەیدابوونی تەزووی موگنەکار کە ئەو یاسانە جێبەجێ دەکە دەستی داهاتوو. و یاسامان هەیە بەرگر دەکاتە ڤۆڵتێ لەسەر تەزوو، ڤۆڵتێکەمان ناوی پاڵهێزە لەسەر تەزوو. بە پێی تەزوو بنووسم، تەزوو دەکاتە پاڵهێزی پەیدا بوو لەسەر بەرگری گەیەنەرەکە. کەواتە هەر کاتێک پاڵهێزی کارەبای موگنەکار پیابی، ئەگەر سوڕەکە داخراو بیتن بارگەش دەجوڵێ، تەزوو پەیدا دەبێتن.. جا بزانین چۆن ئەو گۆڕان لێشاوی مغناتیسیە دەکەین ها دەکاتە ناقسن N delta phi لەسەر delta t. ئەو delta phi ە پێشتر دەمان شکاند لە بەشی پێنجەم ئەو یاسایەمە هەبوو A B cosine ی theta. کەواتە بە چەند ڕێگایان دەتوانین تەزووی من لەکار پیاکەین؟ یەکەمیان ئەگەر هاتوو گۆڕانێک لە تەزووی بکەم ئەوە گۆڕان لە لێشاوی مغناتیسی پیا دەبیتن. گۆڕان لە تەز... گۆڕان لە ڕووبەری بکەین عەفوان گۆڕان لە ڕووبەری بکەین واتە شێوەی کۆیلەکەی بگۆڕین ئەوە گۆڕان لە لێشاوی مغناتیسی پیا دەبێتن دەبێتەوە پەیدابوونی پاڵێزی کارامکار و تەزووی ئەگەر هاتوو گۆڕان لە توندی بواری مغناتیسی بکەین ئەوە ڕێگەی یەکەم ئەوە ڕێگەی دووەم. ئەگەر گۆڕان لە بواری مغناتیسی بکەین دووبارە دەبێتە هۆی گۆڕان لێشاوی مغناتیسی ئەوجە بوارەکە بڕەکەی بگۆڕین یان ئاراستەکەی بگۆڕین یان هەردووکیان بگۆڕین چونکە بوار هێندێکی ئاراستەدارە. سێیەم ڕێگا لە بۆ پەیدابوونی پاڵهێزی کارەبنکار تەزووی کار ئەو گۆشەیە بگۆڕین یەعنی کۆیلەکەی بخولێنینەوە کۆیلەکە لەناو بوارەکە بخولێتەوە کە دەخولێتەوە گۆشەکەمان دەگۆڕێتن دیسانەکە گۆڕان لێشاوی مغناتیسی ڕوودەدا ئەوە بە سێ ڕێگایان توانیمان و ڕێگایەکی کەش دەتوانین ئێستا ئەو gainer ە ژمارەکەی لەسەرە لێشاوەکی لەسەرە gainer ەکەی ناو بوارەکەی دەربینین نزیکی بخەینەوە دوور بخەینەوە نزیکی بخەینەوە دوور بخەینەوە یاخود زۆر ئەتیادە gainer ەکە لە شوێنی خۆی بی موگناتیسەکەی دوور بخەین نزیک بخەینەوە ئەوە لە ئەنجامی جوڵەیەکی ڕێژەی نێوان gainer ەکە و بوارە موگناتیسەکەی دەتوانین تەزووی مونەکار و پاڵهێزی کارمکار پیاکەین ئێستا با ئەوەی بە تاقیکردنەوە ببینین. سوڕی کارۆموگنەکاری لە کارۆموگنەکاریدا مانای چییە؟ مانای بەهۆی گۆڕانی لێشاوی مغناتیسی دەتوانین تەزووی دروست بکەین. لێرە مغناتیسێکمان هەیە، کۆیلێکی ئەڵقەییمان هەیە لەگەڵ گلڤانۆمیتەرە. گلڤانۆمیتەر گوتمان ئیشی ئەوەی تەزووی لاواز پیا دەکاتن. لە بەشی پێنجەم ئۆرستد گۆتی بەهۆی تەزووەوە gainer ێک تەزووی بە دەوردا تێپەڕیتن، لە دەوری gainer ەکەیدا بوارێکی مغناتیسی پیا دەبیتن. دواتر ئێستا ئیشەکەمان پێچەوانە کردەوە بەهۆی موگناتیسەوە کارەبای دروست دەکەین لە ئەنجامی گۆڕانی لێشاوی موگناتیسی دەوری gainer ێکی دەتوانین تەزووی موگنەکە و پاڵهێزی کارەبا پیا بکەین ئەویش لە ئەنجامی نزیک خستنەوەی موگناتیسەکە و دوورخستنەوەی موگناتیسەکە واتە جوڵەکی ڕێژەی هەبی لە نێوان بوارە موگناتیسەکە و gainer ەکە. جا موگناتیسەکەی بەرەو gainer ەکەی بجولێنین یان gainer ەکەی بەرەو موگناتیسەکە بجوێنین گرنگ ئەوەیە جوڵەکی ڕێژەی هەبێ لە نێوان بوار موگناتیسەکە و gainer ەکە. تەماشاکەین لەو کانە کە موگناتیسەکە دەخەینە ناو gainer ەکەی ئەوە نیشاندەری گلڤانۆمیتەرەکەی لایدا کە دەری دەخەمەوە نیشاندەری گلڤانۆمیتەرەکە لادا بەڵگەی دروستبوونی تەزووی بوونەکارە. ئەها لە کاتی نزیک خستنەوە بە ئاراستەیە کە لە کاتی دوورخستنەوەکەی پێچەوانە دەبێتەوە ئاراستەی تەزووەکە. ئەگەر هاتوو جەمسەرە موناسەکەی پێچەوانە کەمەوە نیشاندەرەکەش پێچەوان دەبێتەوە، بزان لە کاتی نزیک خستنەوەکە نیشاندەرەکە لای دەبا ئاراستەیەکی، لە کاتی دوور خستنەوە نیشاندەرەکە لا دەدا بە ئاراستەکەی پێچەوان دەبێتەوە. هەر کاتەک جووڵە نەبیتن، ئەگەر جووڵەی ڕێژەیی نەبی یەعنی گۆڕانی لێشاوی موناتیسی دەوەستێ. کە گۆڕانی لێشاوی موناتیسی نەما دەبینین تەزووی مونەکاریش پاڵهێزی کارەبنکاریش نامینێتن و دەبی ئەو ئامێرانە کە کۆیلەکەمانە لە گلڤانۆمیتەرەکە بەستا دەبی سوڕێکی داخراو بی ئەگەر هاتوو سوڕەکە کرابیت و هەرچەندە جوڵەی ڕێژەیی هەبیتن ئەوە پەیدا نابیت. پاش ئەوەی تاقیکردنەوەکەمان کرد بە کردار چمان بینی؟ بینیمان لە کاتی نزیک بوونەوەدا تەزوو ئاراستەیەکی هەبوو، بەڵام کە دوورمان دەخستەوە ئاراستەی تەزوو پێچەوان دەبیتەوە. کەواتە لە کاتی دوورخستنەوە ئاراستەی تەزوو پێچەوان دەبیتەوە. و شتەکی دیکەشمان بینە تاقیکردنەوەکەی لە بارەکی دیکە، لە باری یەکەم تەزوو چ پێچەوانێتەوە لە کاتی دوورکەوتنەوە و لە بارەکی دیکەش دەتوانم تەزووی پێچەوان کەمەوە لە کاتی پێچەوانەکردنەوەی پێچەوانەکردنەوەی دوو جەمسەری جەمسەری موگناتیسەکە، جەمسەری موگناتیس، بینیمان کە باکوورەکەی لە بۆ ناو کۆیلەکەی بجوڵێنین تەزووەکە بە ئاراستەیە پیادە بوو، بەڵام ئەگەر باشوورەکەی یان جەمسەرەکەی پێچەوانە کەمەوە باشوورەکەی بەرەو ناو کۆیلەکەی بجوڵێنم ئەوا ئاراستەی تەزووەکەش پێچەوانە دەبیتەوە. وە هەر کاتێک بینیمان لە کاتی نەمانی جوڵەی ڕێژەیی پاڵهێزی کارەبای بنکار تەزوونکار پیا نابێ لەبەر چ؟ لەبەر ئەوەی کە جوڵەی ڕێژەیی نما گۆڕان لە لێشاو نامینێ کە گۆڕان لێشاومە نەبی پاڵهێزی کار بنکار تەزوونکار پیا نابێتن و گۆتمان ئەو ڕێگانەمان باس کرد کاتێک gainer ەکە لەناو بوارەکەی بجوڵێنین یان بوارەکەی بەرەو gainer ەکەی بجولێنین کۆیلەکەی ناو بوارەکەی بخولێنەوە. و توندی بواری بگۆڕین ئەها لێکوانە بوارە چمناتی زۆرمان هەیە بەڵام لێکوان بواری چمناتی کەمترمان هەیە لەو بارانەدا تەمەشاکەین لەو باراندا تەزووی مگنەکار پیا دەبێتن و هەروەها گۆڕینی شێوە گۆڕینی شێوە یعنی گۆڕانی ڕووبەر ئەو چوار ڕێگا دەبێتە هۆی پەیدابوونی پاڵهێزی کارەبای منەکار و تەزووی منەکار کە لە چەند پرسیارەکەیتمان لە پێداچوونەوەی بەند شەشی یەک لە پێداچوونەوەی بەش ئەو ڕێگایانە چینە کە دەبێتە هۆی پەیدابوونی پاڵێزی کار منکار و تەزووی کار چوار ڕێگایەکەمان باس کرد. با بزانین بنچینەی پەیدابوونی پاڵهێزی کارەبای بنەکار چییە؟ بنچینەی پەیدابوونی پاڵهێزی کارەبای بنەکار ئەو هێزە موگناتیسیەیە کە کار دەکاتە سەر بارگەیەکی جوڵە ناو باری موگناتیسیدا. بەندی پێنجی سێ لە بیر مەکە، هێزی موگناتیسیمان باس کرد لە بۆ بارگەیەکی جوڵاو لە ناو باری موگناتیسیدا بەستونیان بە لاری هێزی موگناتیسی دەکەوێتە سەری و هێزی موگناتیسی سەر تەلێکی تەزوهەڵگرمان باس کرد کە بنچینەی ئیشکردنی دەنگ گەورەکەری بوو، بنچینەی ئیشکردنی گلڤانۆمیتەری بوو، لە گلڤانۆمیتەری ئەمیتەرمان دروست دەکرد، ڤۆلمیتەرمان دروست دەکرد، کەواتە هێزی موگناتیسیە تەلێکی تەزوهەڵگر بنچینەی ئیشکردنی ئەمیتەرە، بنچینەی ئیشکردنی ڤۆلمیتەرە کە لە دەرسانی داهاتوو مۆتۆڕی کارەبایی دەخونین، دیسانەکە بنچینەی ئیشکردنی مۆتۆڕی کارەباییشە. بەڵام ئەو هێزەی کار دەکاتە سەر بارگەیەکی جوڵاو دەبێتە هۆی پەیدابوونی پاڵهێزی کارەبای بنەکار، با لێرانەدا بیبینین. ئێستا باسی چ لەبۆ دەکەم؟ پاڵهێزی کارەبای موگنەکار لە گەیەنەرێکی ڕێکدا. پاڵهێزی کارەبای موگنەکار لە گەیەنەرێکی ڕێک یاخود توڵێک، توڵێکی ڕێک هیچ فەرقی نییە، ڕێک یاخود برێن تەلێکی ڕێک، تەلی ڕێک. ئەوانە یەک دەستەواژەنە. ئێستا کە ئەمە توڵێکمان هەیە لەناو بوارێک، بوارەکەمان مادام خاڵە بوارەکەمان بەرەو دەرەوەی لاپەڕەکەیە، ئەو توڵە دەبی لەناو بوارەکەی بیجوڵێنین هەتا گۆڕانی لێشاوی بناچی دەوری توڵەکەی ڕووداتن. تەبعەن توڵەکە لە سوڕێکی داخراوە دەیبەستین بە گلڤانۆمیتەرێکی، هەر کاتێک نیشانی گلڤانۆمیتەرەکە لایدا ئەوە بەڵگەی پەیدابوونی پاڵهێزی کارەبنکار و تەزووی موگنەکارەکەیە. بزانە لە بۆ بارگە چۆن ئاراستەمان دیاری دەکرد، چوار پەنجەکە دەمانگۆ بیە، پەنجە گەورە جوڵەیە ڤە، لەپی دەست بارگەی پۆزەتیفە، پشتی دەست بارگەی نێگەتیفە. بزانە بوارەکەم بەرەو دەرەوەی پەڕەکەیە. بزانە ئەگەر هاتوو بەولایە بیجوڵێنم، بزانە هێزی موگناتیسی پیا دەبێتن، هێزی موگناتیسی دەبێتە هۆی جوڵەیەک بە بارگەکان پیا کاتن. ئەو جوڵەیەی کە بەو هێزی موگناتیسیەوە پیا دەبیتن، بارگەکان دەجوڵێتن، پێی دەلێن پاڵهێزی کارەبای بنەکار. ئەها هێزی موگناتیسی بارگە پۆزەتیفەکان بەرەو خوارەوەی پەڕەکە دەجولێنی، بارگە نێگەتیفەکانیش بەرەو سەرەوەی پەڕەکە دەجوێیتن. ئەوە هێزی موگناتیسی سەر بارگەی نێگەتیف، ئەوەش هێزی موگناتیسی سەر بارگەی پۆزەتیف. ساڵی 2022 ئەو وێنەیە هات بۆ کام لەمانە ڕاستە؟ بزەبت ئەوهای دابوو ئەو وێنەیەمان ڕاستە. بەوەی چ زانیمان؟ بەوەی هێزەکە بارگە پۆزەتیفەکان بەرەو خوارەوە، بارگە نێگەتیفەکان بەرەو سەرەوە. بەڵام ئەگەر هاتوو جوڵەکەی پێچەوانە کەینەوە لە دەمێدیش تێبینێکمان گوت، گوتمان لە کاتی نزیکبوونەوە تەزوو بە ئاراستەیەکە، لە کاتی دوورکەوتنەوە ئاراستەی پێچەوانەی تۆ لەو پێچەوانەی تۆ چکو ئاراستەی پاڵهێزەکە پێچەوانە چکو ئاراستەی هێزەکان پێچەوانەی تۆ چکو هێزەکە پاڵهێزی پیا دەکاتن. بزانە ئێستا کە گەر هاتوو ئەو جارە بوارەکەم ها بەرەو دەرەوە، بەڵام ئەگەر هاتوو توڵەکەی بۆ شێوازەی بجوڵێنم، یعنی ئێستا جوڵەکەمان چۆن بیتن؟ جوڵەکەمان V بەو ئاراستەی بجوڵێنم، بزانە چوار پەنجەکە بەرەو هەر دەرەوە، ڤیەکە بەرەو لای چەپ، تەمەشا دەکەم هێزی موگناتیسی بارگە پۆزەتیفەکان بەرەو سەرەوە دەجوڵێنتن و بارگە نێگەتیفەکانیش بەرەو خوارەوەی توڵەکە دەجوێنتن. لەو بارەیدا بارگە پۆزەتیفەکان بەرەو سەرەوە دەجوێنتن و بارگە نێگەتیفەکانیش بەرەو خوارەوە دەجوێنتن. کەواتە بنچینەی پەیدابوونی پاڵهێزی کارەبای بنەکار ئەو هێزەیە کار دەکاتە سەر بارگەیەکی جوڵاو لەناو بوارێکی موگناتیسیدا. ئەدی یاسای چۆنە؟ تەمەشاکە پاڵهێزی پەیدابوو دەکاتە بوارێکی موگناتیسیمان هەیە، ئەو توڵەمان ئەو توڵە چی هەیە؟ درێژیەکی هەیە، ئێڵەکی هەیە، ئێڵ. ئایا ئەوها پاڵهێز پیا دەبی؟ نەخێر، دەبی جوڵە هەبی، جوڵە نەمینێ پاڵهێز و تەزووی کار نامینێ، چونکە گۆڕان لە شای موگناتیسی نامینێ. کەواتە دەبی جوڵەشمان بی B L V. کەواتە پاڵهێزی پەیدابوو بەندە لەسەر چ؟ بەندە سەر پاڵهێزی پەیدابوو لە توڵێکدا بەندە لەسەر یەکەم توندی بواری موگناتیسی بواری موگناتیسی دووەم درێژی توڵەکە سێیەم خێرایی جوڵاندنی توڵەکە لەناو بوارەکە. ئەگەر هاتوو لار بوو sine theta ی بەکاردێنین ئەو theta یش گۆشەی نێوان دوو ئاراستەداری یاساکەیە کەواتە گۆشەی نێوان B و V ە. هاتیتەوە چەند جارەک توندی و پاڵهێزی کارەبای مونەکار لە توڵێکی ڕێکدا لەسەر چی بەندە؟ بەندە لەسەر توندی بواری موگناتیسی، درێژی توڵەکە، خێرایی جوڵانی تولەکە، هەموو ئەوانەی پێشوو لەسەر هەر چوار هۆکاریان بەندە. بزانە لێرە جەمسەرەکانی پاڵهێزیش پیا دێت، چونکە پاڵهێز دوو جەمسەری هەیە، جەمسەری پۆزەتیف و و جەمسەری نێگەتیف. ئەو یاسایە کە تازە باسم کرد یاسای پاڵهێزی کارەبا بنەکارە لە بۆ توڵێک توڵێکی ڕێک ئەدی لە گەیەنەرێ کۆیلەکی ئەڵقەیی بی یان کۆیلەکی بازنەیی کە یەک ناوە کۆیلەکی لاکێشەیی بی ناو بوارێکی مناسی بزوێنی کۆیلێک بیتن ئەوە ئەو یاسایە بەکاردێن یاسای فارادای کە لە وانەکانی داهاتوو وەردەگرم پاڵهێزی کارەبای منەکار دەکاتە ناقس N delta phi لەسەر delta t. پاڵهێز دەکاتە ناقس N delta phi ەکەمان چیە؟ A B cosine ی theta لەسەر delta t. زۆربەی قوتابی ئیشەکەی پێ ئاڵۆزە، ئیشەکە ئاڵۆز نیە، هەموو ئەو ئیشانەی کە لەو بەشەیدا دەیکەین پەیداکردنی پاڵهێزی کارەبای من کار تەرجوم کارە بە هەر ڕێگایەک کە بگونجێتن. جا ئەو یاسایە کە ڕابردووە BLV لە بۆ توڵێکی ڕێک بوو ئەدی ئەو یاسایە چ کات بەکاردێتن؟ کۆیلێک کۆیل لەناو بواری موگناتیسی بجوڵێت جوڵە نزیک بخرێتەوە دوور بخرێت ڕابکێشرێت دەربهێندرێت لاببردرێت ئەوانە هەموو مەبەستی جوڵەیە وە هەروەها ئەو یاسایە کاتێک بەکاردێتن ئەگەر گۆڕانی شێوەی تێدا بیتن، گۆڕانی شێوە یەعنی گۆڕان لە ڕووبەر هەبیتن لەو دووبارەیدا ئەو یاسایە بەکاردێنین. جا لە کاتی جوڵەی تەمەشای یاساکە کە cosine مان هەیە لە پێشتر لە بەشی سێیەم عەفوەن بەشی پێنجەم ئەو یاسامە وەرگر لێ شای بناسی دەکاتە A ئاراستەدای ڕووبەر B cosine theta ئەو theta یە دەمان گۆشەی نێوان بوارەکە و ئەستونی سەر کۆیلەکەیە، بوارەکە لەگەڵ چ؟ لەگەڵ ئەستونی سەر کۆیلەکە، ئاراستەداری ڕووبەرەکە، theta گۆشەی نێوان بواری بناسی و ئەستونی سەر کۆیلەکەیە، هەموو جار کە کۆیلەکت کرد ئەستونێکی سەر کۆیلەکەی بکێشە، گۆشەکەمان گۆشەی نێوان بوارەکە و ئەستونی سەر کۆیلەکەی دەبێتن. جا چ کاتێک پاڵهێزی پەیدا بوو؟ گەورەترین بڕی دەبێتن. ئا چ کاتێک پاڵێزی پەیدا بوو لە ئەڵقەیەکی گێنەر، کۆیلەکی ئەڵقەیی، نزیکخراوە، دوورخراوە، ڕاکێشراو، دەرهێنراو، لابراو، یانی جووڵە، باسی جووڵەیە، گەورەترین بڕی دەبێت، گۆتمان ئەو پەیوەندییە بەکاردێنین کە پەیوەندەکە cosine تێدایە. cosine ی چ بڕەکی گۆشەکی گەورەترین بڕە؟ cosine ی سفر. کاتە دەبی گۆشەی سفر دروست بیتن لە نێوان بوارەکە و ئەستووی سەر کۆیلەکە. بزانە ئێستاکە ئەوە کۆیلەکمان هەیە، ئەڵقەیەکمان هەیە، ئەڵقەیەکمان بەو شێوازەی داناوە، ئەوە ئەستوونی سەر ئەڵقەیە، ئەوەی هێڵەکانی بواری بنواتسیە. بزانە ئەوە ئەستوونی سەر ئەڵقە. هەموو جاران بێ هێڵی سوور بیکە برێ ئەوە هێڵی سوورە دەبی هەر هەمان بی. ئەوە ئەستوونی سەر ئەڵقە یان پێ دەرێن ئەستوونی سەر ڕوو یان ئاراستەداری ڕووبەری پێ دەرێن ئەستوونی سەر کۆیل. یاخود پێ دەرێن ئاراستەداری ڕووبەر. ئه. بزانە ئێستا گۆشەی نێوان بوارەکە و ئەستوونی سەر کۆیلەکە theta یەکەمان سفرە. theta سفرە. cosine ی سفر دەکاتە یەک. لە سێ گۆشە زانی sine و cosine گەورەترین بڕمان یەکە، کەواتە هەر کاتێک گۆشەکەمان سفر بی. لە کاتی جوڵەدا پاڵهێز گەورەترین بڕی دەبیتن. ئەدی گەر قسەی دیکە بە شێوازی دیکە دەرببڕێم دەرێم بوارەکە تەریبە لەگەڵ ئەستونی سەر کۆیلەکە، ئەوەش هەمان قسەیە. بواری موگناتیسی ئا لەو سێ بارەیدا هەمان قسەیە، theta سفر بی پاڵهێز گەورەترین بڕی دەبیتن، وە هەروەها بواری موگناتیسی هێڵەکانی بواری موگناتیسی تەریب تەریب بێت لەسەر ئەستونی سەر ڕوو ئەستونی سەر ڕووبەر ڕوو فەرقی نییە و هەروەها دەتوانین بلێن بوارەکە ئێستا بوارەکە ئەوە ئاستی کۆیلی پێ دەڵێن ئەوە پێی دەڵێن چ ئەوەیان پێی دەڵێن ئەو مەسافەیە ئەها ئەوە پێی دەڵێن ئاستی کۆیل ڕووبەری کۆیل هیچ فەرقی نییە ئەوە ناوی چییە ئاستی کۆیل یاخود پێی دەڵێن ڕووبەری کۆیل. تەمەشا دەکەم بوارەکەم بوارەکە بوارە موگناتیسیەکە لەگەڵ ئاستی کۆیلەکە گۆشەی چەند دروست کردیە گۆشەی نەوەتی دروست کردیە کەواتە توانم برێم بواری موگناتیسی ئەستون بێت ئەستون بێت لەسەر ئاستی کۆیل گوتمان هیچ فەرقی نییە برێن ڕووبەری کۆیل. ئەی بزانین چ کاتێک پاڵهێزی کارەبا منە کار سفر دەبیتن سفر دەبیتن لێرە لقی جیم لە لقی جیم پاڵهێزی کارەبای منەکارمان سفرە تەمەشاکە کۆیلەکەمان جوڵاندیە ئەوە ئەستونی سەر کۆیلەکەیە ئەستونی سەر کۆیل بزانن تەمەشاکەین گۆشەی نێوان ئەستونی سەر کۆیلەکە لەگەڵ بوارەکە ئەوەشمان بوارەکەی هێڵەکانی بواری مگناتیسیە ئەوە بیە تەمەشا دەکەین گۆشەی چەند دروست کردیە گۆشەی 90 ئێ کۆساینی 90 دەکاتە سفر ئێ سفری جارانی بواری مگناتیسی بکەم جارانی ڕووبەری بکەم جارانی ژمارە پێچی کەم دابەش کاتی کەم سفری جارانی هەر ژمارەکان دەکاتە سفر کەواتە لەو بارەدا پاڵهێزی پەیدا بوو سفر دەبی ئێ ئەگە پاڵهێز سفر بی تەزووش سفر دەبیتن. کەواتە لە چ کاتێک پاڵهێزی پەیدا بوو لە ئەنجامی جوڵانی کۆیلێک ناو بواری مگناتیسیدا سفر دەبێت ئەگەر هاتوو گۆشە theta مان 90 پلە بی. ئەدی چۆن ئەوەی بە دەستەواژەکە دەردەبڕم دەرێم بوارەکە ئەستوون بێ لەسەر ئەستوونی سەر کۆیل ئەوەش تەواوە بوارەکە بوارەکە لەگەڵ ئاستی کۆیل ئەها ئاستی کۆیلە بوارەکە لەگەڵ ئاستی کۆیل تەریب بێت کەواتە ئەو قسانەشمان هەر هەمان شتە بواری موگناتیسی ئەستوون بێت ئەستوون بێت لەسەر ئەستوونی سەر کۆیل. یاخود درم بوارەکە تەریب بێت تەریب بێت لەسەر ئاستی کۆیل. ئەمە ئێستاکە دەتوانم کەرستە لە بۆ بینم وا دابنێ ئەوە کۆیلێکی ئەڵقەیمان هەیە ئەوە ئەستونەکمان هەیە لەسەر کۆیلەکە ئەستونەکمان هەیە لەسەر کۆیلەکە بزانە لێکوانە گۆشەی سفر دروست بووە گۆشەی سفر دروست بووە کۆساینی سفر دەکاتە یەک پاڵهێزی کارەبا بکە گەورەترین بڕە ئەوەی چۆن وەسف دەکەم ئەوە پێ دەرێم ئاستی کۆیلەکەی پێ دەڵێم ئەوەی کە وەسف دەکەم بزانم دەرێم بوارەکە تەریبە لەگەڵ ئەستونی سەر کۆیل بوارەکە ئەستونە سە ئاستی کۆیل بەڵام ئێستاکە لەو بارەیدا لەو بارەیدا ئەوە هێڵەکانی بواری بناتسیە ئەوە هێڵی سوورە ئەستونەکمان هەیە لەسەر کۆیلەکەی تەمەشاکە گۆشەی 90 پیا بووە کە گۆشەی 90 پیا بووە پاڵهێز سفر دەبیتن دەڵێم بوارەکە ئەو قەڵەمە ڕەشەمان بوارەکەیە لەسەر ئاستی کۆیلەکەی تەریبە بوارەکە ئەستونە لەسەر ئەستونی سەر کۆیل ئەگەر هاتوو لاریش بی لە نێوان سفر و گەورەترین بڕیدایە ئەهەم بوارەکە گەر لار بیتن بوارەکە لار بیتن ئەگەر هاتوو گۆشەی شەستی دروست بکە گۆشەکەمان گۆتمان گۆشەی نێوان چێە؟ گۆشەی نێوان بوارەکە لەگەڵ ئەستونی سەر کۆیلە گۆشەی نێوان دوو قەڵەمەکە ئەتوو برێ گۆشەکەمان شەست بی کۆساینی شەست دەکاتە نیو ئەو کاتی پاڵهێز نیوەی گەورەترین بڕی دەبیتن لە ئەنجامی جوڵەدا. دەتوانم برێم ئەگەر ئەو گۆشەیەمان 60 پلە بیتن ئەو گۆشەیە 60 بی گۆشەی نێوان گۆشەی نێوان بوارەکە لەگەڵ ئاستی کۆیلەکەی ئەو کاتی 30 پلە دەبیتن کەواتە دەتوان برێم بوارەکە لەگەڵ ئاستی کۆیلەکەی لارە بە گۆشەی 30 پلە ئەو کاتی پاڵهێزمان نیوەی گەورەترین بڕی دەبێتن. بۆچی کاتێک هێڵەکانی بواری موناسی تەریبی ئەڵقەیەکی بن پاڵهێزی کارەبای کار پیا نابێتن لە لقی جیم بۆچی پاڵهێز پیا نابی؟ چونکە هێزی موگناتیسی ناکەوێتە سەر بارگەکان کە هێزی موگناتیسی نەکەوێتە سەر بارگەکان یعنی پاڵهێز پیا نابی کە پاڵهێزیش پیا نەبوو دووبارە تەزووی بوونە کارمان نابێتن. بەهیوام سوودەکم بە ئێوەی خۆشەویست گەیاندبێت.